وەڵاهی ناسکە مامە ئەمە کوردیی خۆمانە؟ ناوەڵا ڕۆڵە هی ئەو خوارەیە. ئەرێ مامە ڕاستە ئەڵێن گەرمە شامی لەو خوارە پێڵێن کوڵە گوڵە کابان؟ وەڵاهی خۆ ئێستە بە نێر و مێوە هەمووی ئەم گۆرانیە ئەڵێ گەرمە شامی لەم خوارە پێی دەڵێن گوڵە کابە ئاوایە ئیتر من وەڵاهی بڵێم چی. ڕاست دەکەی مامە خوا دەستی خۆش بێ. یاخوا. خۆت دروستت کردووە؟ نەوەڵڵە کورە ئەحەوە تۆ کەی ئاقڵە بی کوڕم ئەوە کەی ئیشی منە ئەوە ئامۆژنە دروستی ئەکا. ئا ئامۆژنە پشە با. وتەوە پشە پشە عەیبە ڕۆڵە ئەوە خاتوو پرشنگە. وەڵڵاهی باشە چیم وتووە وەڵاهی. تۆزێ دەمت تەڕ ناکەی؟ مامە ئەی پەرداخی شتی خۆ بزن نیم ئەو کورە چیە؟ کوڕی باوکم ئێمە مە فۆلکلۆری کوردیە ڕێک بە مای خۆینەوە کوڕی باوکم. عافێتی بن باوکم نەوەڵا. هەر بەوەی خواتەوە ئەحمەو گیان. بلە گیان لێرە بۆیە پەرداخی هێنا بە ساقەی بم. ئەی ڕۆڵە کچم ئەوە تۆ بۆ دیار نیت. وەڵایی باوکە گیان بڵێم چی بەخوا ئەحمەو نە گلەی لێتان هەیە. وەڵاهی مامە ئەزانی چۆن من بە جدی پێشتر زۆر خەڵەت لە مامم گەیشتبووم من وەمزانی بەس چارەی بلەتان ئەوێت و منتان ئیهمال کرد و هەر ئەوتان خۆشەوێ بەڵام بەڕاستی نەمزانی ئێوە جیش شەخر و فەنا ئەڵێم شەخر و شانازی هین فەخر و شانازی منن کەوا تۆ ماممیت و ئەویش ئامۆژنە پشەیە. دایکە گیان لە دڵی مەگرەوە لە خۆشەویستیایە. ئەمەوێ بکرێمەوە لەگەڵتانە ئەمەوێ خزمەتتان کەم مامە. مامە من زۆر زۆر خەجاڵەتی لای ئێوەم. من بە غەڵەت تێگەشتم ئەوەتا بەم دەعوەتەی کە ئاوا قەرارتان نا بە خسوسی دەعوەتی ئێمە بکەن بۆم دەرکەوت کە منتان خۆشەوێ. کورە چۆن تۆمان خۆش ناوێ ئەحمەد گیان ئەوەتا خەسوو بە خسوسی دەعوەتی بۆ ئێوە کردوە. سلام علیکم. علیکم السلام بەخێر بێن یاخوا بلە گیان مامە گیان ئەی چۆنی بەخێر ئەحواڵت بێی. ئەڵا لەو تامی ماچە وەزعت یاخوا چۆنە بەخێر بێی فێی ئەتخوا گیان بەخێر بی یەک تۆز باشی کچم ئەرێ کاکە بلە یاخوا گیان ئەوە بەخێر بێ. چیە؟ چی برا؟ دە بڕۆ لاوە دانیشم. نە ناچم بۆ لۆ هەر ئەڕۆین ئێمە کورە هەسە ناڕۆم بڕێ. بەخوا کەس ناڕوا ئەحمەد گیان ئاخر عەیبە. ئامۆژن تۆ وتت بەس ئێوە دەعوەتن ئەمە عەیبە ئەمە هین ئێ نییە. ڕاستە کا دایکە. ئێ کوڕم فەرقتان چیە من ماڵی باوکی هەمووتانە کاکە گیان ئەرێ کەس داوای خۆی دەرکردووە تا ئێستا؟ نا. ئەرە وەڵا مامە تا ئێستا سەد جار منت دەرکردووە بەس خۆم بێ شعورم یەمەوە. کورە دە واز لەو مەوزوعانە بێنە ئەرێ بلە گیان ئەمڕۆ چەنی مانگە کوڕم؟ ئەی مامە گیان بێ قەزا بێ تۆ ئەزانی بیرم چووە بەس باوەڕ و قەناعەتێ بێ ئەو مەعاشەکە تۆزە تاخیر بوو ئێ. بەیانی دوو بەیانی کە مەعاشم وەرنەگرت ئێ. لە داوامەوە ناڕۆمە ماڵەوە ڕێک یەم بۆ ئێرە سەم بۆ تۆ داناوە سەیش بۆ خەسوو گیان. ئای خوا نەیبڕێ قوربانم یەخوا خوا لە بەس ئێمە ئاغام نەسەنێ جا یاخوا. پەیام گیان ئەوەی کە پێم وتی با بچینە مەتبەخ چونکە ئەزانم خەسوو خەزوور خواردنی ئێمەیان پێ خۆشە ئای با بچین خواردنی خۆشیان بۆ باشە بەس با ڕۆڵە بای. تۆزێ هینە خوێی زۆر نەبێت لە بەس زەختەکەی من و دایکی باشە کچم دەی کچم یاخوا خوا نەتان بڕێ ئاحە گیان. گیان یاخوا. هەڵە بچۆڕێ ئاو ناخۆی ئاحە دەمە تەڕکەی. ناخۆم ناخۆم ئێستا سڕەکەم بۆ دەرکەو ئەزانم بۆ ئەمەیان خۆشێ و چاری منیان ناوێ مەسەلە هینەکەیە مامە. گیانی مامە. ئەوە بلەی زاوا مانگانەی چەند بۆ بڕیونەتەوە ئێوە؟ وەڵا ڕۆڵە ئەوەی ڕاستی بێ سە بە یا بە من و سە یا بە ئامۆژنە. یاخوا عەمری نەمێنێ جا تخوا وە زاوایە ئەو لەشەی کرم تێیە من بڕیارم ماوە مامە نەک هەر بڕیار خەراریش ئەیەم مانگانە دوو وەرەقە بۆ تۆ دوو وەرەقە بۆ ئامۆژنم ئەوە ئێستا ئەم دەی مانگە بوو بینم. با لای بە ئاخە نا لای مامە بە لێو عاجزە بم لای بە مامە من وەریگرە ئەی تێم گەنە بزانم مامە بیکە لای حالیەن تو. لە من ڕازیت؟ وەڵاهی. چیە کۆتری لێ بەڕا بووە؟ نەوەڵا. ئەی دیار نییە چیە؟ دیار نییە. ئەزانی چۆنە ئەڵێم من چەند لە تۆ ڕازیم خواش ئەوەنە لێم ڕازی نیە ئەمە تێگەیشتی قسەیە. ئا سەی وەکوو لەش بە قوربانی یەک دەقەو بێ. ئای چۆن و سڕەم کەشف کرد بەخوا پارە سەگە.